Particle. لێرە عنوانەکەتان لێ دەنووسم، بەشی دووەمی particle ەکە، chapter ەکە، kinematics of a particle. باسی جولەی particle ێک دەکات لە coordinate ەکان، ئەو coordinate انەی کە ئێمە وەریان دەگرین polar coordinate. Polar یعنی R و theta، X Y دەکەینە R و theta. Cylindrical coordinate، cylindrical یعنی coordinate ی ئیستیوانە، لەگەڵ spherical coordinate. ئەو بەشی دووەم، ئەو سێ بابەتەمان مایە ئێستا باس بکەین لە chapter ی دوو. سێ coordinate ی تازە پێناسە دەکەین. ئێمە تا ئێستا ئەو coordinate ێک کە وەرمان گرتووە X Y و Z ە، ناوی چیە؟ X Y و Z پێ دەڵێن Cartesian coordinate. Cartesian coordinate یعنی X و Y و Z. باسە ئێستا باسی ئەوەی دەکەین، polar coordinate. لە polar coordinate ئەمە X Y Z مان نییە، سفرە، باشە، بەس X Y مان هەیە. X Y ئەگەر هەبی ئاسان هاتەمە شاکە، ئەو X ئەو origin ە، ئەو X ە، ئەو Y ە، باشە. چمان هەیە؟ یعنی particle ێکمان هەیە. چۆن دیاری دەکەین position ەکەی؟ ئەها تەماشاکە، R وەنیە، ئەو R ەکە وەنیە. یعنی چمان هەیە؟ یعنی position ی particle ەکە چۆن دیاری دەکەین؟ X i کۆ Y j. اینجا ئەو X Y ئەمە دەکەینە چ؟ ها X و Y دەگۆڕین دەیکەین R و theta. باشە، ئێستا گوتمان ئەو position ی particle ەکەیە، ئەو پێ دەڵێن R. تەواو، ئەو origin ە، ئەو X ەکەیە. ها تەماشاکەن، ئەو X ە، ئەوە Y. ئەمە لە جیاتی X Y ئێستا دوو coordinate ی تر بەکاردێنی، یەکیان دووریە، ئەوی تریشان گۆشەیە. ئەوە درێژی vector ەکە، ئەو R ەکە، ئەو پێ دەڵێن R. ئەو گۆشەیە کە دەچێتە سەری، ها ئەوەش پێ دەڵێن theta. یعنی لە جیاتی X Y ئەمە چ بەکاردێنین؟ R و theta. R ەکە دیارە وانە درێژی position vector ەکەیە، theta کەش گۆشەی نێوان vector ەکە و تەوەرەی X ە. کەواتە ئەگەر بین بە ئاسانی لێرەیە ئێستا بمانەوێ پەیوەندی نێوانیان بدۆزینەوە، ها X Y دەکەینە چ؟ دەکەینە R و theta. زۆریش بە ئاسانی X Y دەبێتە R و theta، یان R و theta ی دەکەینە چ؟ دەکەینە X و Y، یعنی عەکسەکەش دێت. ها تەماشاکەن، ئەو سامە ئەوها دەکەین. ئەگەر تەماشای سێگۆشەکە بکەیت، cosine ناکاتە تەنیش لەسەر ژێر، یعنی cosine theta دەبتە چ؟ دەکا X لەسەر R. کەواتە X دەبتە R cosine theta. Sine theta نابێتە بەرامبەر لەسەر ژێر، کەواتە Y دەکا R sine theta. هەر لەم دوو هاوکێشەیە ئێستا ئەم دوو هاوکێشەیە چمان دەداتێ؟ دەڵێ ئەم دوو هاوکێشەیە، ها ئەگەر ئەمن R و theta بزانم دەتانم چ بدۆزمەوە؟ ها X Y بدۆزمەوە، ئاسان. ها ئەو دوو هاوکێشەیە ئەو هەم پێ دەڵێ، هەر لە یاسای cosine ەکەش وەرم گرتیە. باش، ئێستا عەکسەکەشی دەبی، ئەمەش ئەو هاوکێشانە بکەن. ها ئەو دوو هاوکێشەیە، ئەوە تواندوو دەکەم دەبتە X تواندوو یەکسانە بە R تواندوو cosine تواندوو، ئەوەش تواندوو دەکەم دەبتە Y تواندوو یەکسانە بە R تواندوو sine تواندوو. کۆی دەکەمەوە، ئەو خەتم لە بندایە بەس کۆی دەکەمەوە، ئەو دەبتە X تواندوو کۆ Y تواندوو، ئەوەش R تواندوو هاوبەشە، sine تواندوو cosine تواندوو کە کۆی دەکەمەوە دەکاتە یەک. یعنی لەو لای بەس R تواندوو دەبینێتەوە نییە؟ کەواتە هاوکێشەی شترم لە بۆ دەردەچی لێرە R تواندوو یەکسانە بە X تواندوو کۆ Y تواندوو. ئەوە تواندووە، ئەوە نییە؟ ئەگەر توانەکەی لابەم ئەو هاوکێشەیە چمان پێ دەڵێ؟ ها تەماشاکەن، دەرێ ئەگەر X Y بزانی دەتانی R بدۆزینەوە. ئێستا ئەگەر هەردوو لای هاوچ ئەستا ئەگەر هاوکێشەی دووەم دابەش هاوکێشەی یەکەم بکەم، ها ئەوە دەبتە y لەسەر x، r لەگەر r دەڕوا، sine theta دابەش cosine نابتە tan theta. کەواتە tan theta دەبتە چ؟ دەبتە y لەسەر x. ئەو هاوکێشەیە چم پێ دەڵێ؟ ئەو هاوکێشەیە دەڵێ ئەگەر ئەتوو y و x بزانی، دەتوانی theta بدۆزیەوە، چونکە theta دەکات tan inverse ی y لەسەر x. کەواتە ئێستا ئەو دوو هاوکێشەی سەرێ، r و theta، x y دەداتێ، ها لەبەر سەهمەکەی. ها ئەو زانیتان ئەو سەهمە لۆوام کرد، چونکە ئەمە چار هاوکێشەمان. نمونە وەربگریم، بۆ نمونە ئەگەر ئەمن example ێکم، بۆ نمونە ئەگەر example ێک if x y یەکسان بی بە یەک و یەک، باش نییە؟ ئێستا x y، x چەندە؟ یەکە. y چەندە؟ یەک. ئێ باشە، بزانە r چەندە؟ وەنیە؟ Find، یعنی ئەو polar coordinate ی دەوێ، وایە؟ ها polar coordinate ی دەوێ. باش، r دەکات چەند؟ r دەکات ڕەگی دووجای یەک توان دوو کۆ دەکاتە ڕەگی دوو. ئەدی theta دەکات tan inverse ی یەک لەسەر یەک، یعنی tan inverse ی یەک. کەواتە theta ش دەکاتە چ گۆشەیەک؟ Tan inverse ەکەی دەکاتە 45، چونکە sine و cosine ەکەی وەکو یەکە. بزانە ئاسانی حلمان کرد. باش، عەکسەکەشی دەبی. ئەگەر example ەکە ئەو هابی، ئێستا ها دەڵێ ئەگەر if r و theta یەکسان بی بە ڕەگی دوو لەگەر 45 پلەوە، نیە؟ ئەوها دەبێت. ئەو جارە دەڵێت چ بدۆزەوە؟ Find x y چەندەوە، نیە؟ لێرە گوتمان find r و theta، تا عەکسەکەی ئەو جارە. کەواتە ئێستا x دەبتە چێ؟ X دەبتە r cosine theta، یعنی ڕەگی دوو جاران cosine ی 45، ئەوەش دەکاتە یەک لەسەر ڕەگی دووانە، دەکا یەک. Y ەکەش عەینەن دەبتە r sine theta، ئەوەش دەبتە ڕەگی دوو sine ی 45، ئەوەش دەکاتە یەک. عەکسەکەشی دەبی. یعنی example ەکە بە هەردوو نەوعی ئەتوو دەتانی بینی، هەم بە XY هەم بە ئێستا باسی unit vector ەکانیان دەکەین. ئێستا ئەمە چەند unit vector مان هەیە لەسەر ئێرە؟ ئەمە پێشتر ئەومان باس کرد. ئەو unit vector ی ئایا نیە؟ درێژەکەی چەندە؟ یەکە. ئەو unit vector ی j. دین باسی دوو unit vector ی وان دەکەین. ئی r دیارە لەسەر r ەوە نیە؟ R ئەو r عین درێژیەوە نیە؟ ئەو r. ئەدی theta؟ ها theta لۆ سەری زیاد دەبی، وەنیە؟ خۆ unit vector یش دائیم دەبی ئەستوون بی لەسەر یەک. ها ئەو theta تەماشا ئەو گۆشە دەبی چەند بی؟ ئەبۆی دەزانم ئەوە چەندە ئێستا. یعنی ئەوانە هەمویان درێژەکانیان وەکو یەکە. یعنی ئێستا ئەگە بەتەنێ ڕسمیان بکەین بەس unit vector ەکان، لۆی زۆر لێتان تێکەڵام نەبی، ئەو هایە بالضبط ئەوە i هەمان درێژی. J. ئەدی R ەکە چیان هەبوو بە تەنێ درێژەکەی چەندە گوتمان؟ ئەوانە هەمویان درێژیان چەندە؟ Unit vector ن یەکە. ئەی theta؟ ئەو گۆشە چەندە؟ 90. ئەوە چەند unit vector مان هێستا ها تەماشاکە؟ چار. دویان یەکیان X ە، یەکیان لۆ Y، یەکیان لۆ R ی، یەکیان لۆ بۆ theta. R ەکە پێی دەڵێن radial unit vector، R ەکە theta کە پێی دەڵێن transverse unit vector دا، یان پێی دەڵێن چ R، پێی دەڵێن unit radial vector، چونکە لەسەر تەوەری R یا. وش ئەستا ئەگەر ڕسمی دوو ئەینەم بین یاسای cosine ەکەی بەکاربێن، چونکە ئەو گۆشەی چەند بوو؟ ئەها ئەو گۆشەی تا لەوێ نوێت ئەو چەند بوو؟ ئەو چەندە؟ نا ئەو theta بوو. ئەمە نمونەکەمان وەرگرت 45. ئەوە theta یە، ئەوە ئەو گۆشەی theta یە ئەوە. ئەگەر بینەوە دیسان یاسای cosine بەکاربینین لێرە cosine theta دەکاتە تەنیش لەسەر J، sine theta دەکا بەرامبەر لەسەر J. ئەوە ئێرە چەندە ئەو درێژیە؟ ئێرە یەکەوە نییە؟ ئەوە یەکە هەمووی، چونکە unit vector ە. کەواتە ئێرە ئەوە هەر هەمووی ئێرە ئەوە ئەوەندە دەکاتە، چونکە لەبەرەوە ئەوە یەکە ئێرە هەمووی دەکاتە cosine theta، ئێرەش هەمووی دەکاتە sine theta. کەواتە ئەگەر vector ەکە وەرگین، vector ەکە وەرگین دەبێت جارانی i بکەین، چونکە لەسەر تەوەری X ەوە نییە. ئەوەش ئەگەر vector ەکەی وەرگین دەبێت جارانی چ بکەین؟ J. ئەو vector ەکەی ئێستا بە پێی پێناسەی vector ئەگەر بۆ لە بیرتان بی گوتمان ها ئێستا ئەمە ئەو دوو vector ەمان هەیە، ئەوە لێرە تەواو دەبی، ئەوە لێرە دەست پێ دەکات، لێرە تەواو دەبی. کەواتە سۆرەکە دەکاتە چ؟ ئەو vector ە سۆرە R دەکاتە vector ی سەر تەوەری X کۆ vector ی سەر تەوەری Y. یعنی ئێستا من هاوکێشەی شتەکەمان دۆزیەوە لەو ڕسمەی دەتانم چ ببینمەوە؟ بڵێم R دەکاتە i cosine theta زائد J sine theta. ئەوە لێرە فەرقەکە چی ئەو بابەتە لێرە؟ یعنی ئەمن دەرێم ئەگەر i و J م هەبی دەتانم چ بینمەوە؟ دەتانم R و theta ببینمەوە. ها ئەگەر i و J م هەبی دەتانم R و theta ببینمەوە. ها لا ئەوە unit vector ەکەیە، ئەو unit vector ەکەیە. ها ها لە جیاتی ئەوە ڕقم هەشتی لۆ دانێن. ها ئەو unit vector ە. ها باشە لێرە ها R فەرقی هەیە لەوێندە. ئەوە چییە؟ Unit vector. ئێستا بە هەمان شێوە دەتوانین theta ئەوش بدۆزینەوە، ئەو theta. ها بەس ئەو کاتی فەرقی ئەو دەکات سالب. ها ئێستا ئەگەر ئەو گۆشەیە theta بی ئەوە ئەوش دەبتە theta، ئەو کاتە دەبتە ئەو vector ە ها لەگەڵ ئەو vector ەی کۆ دەکەیەوە دەبینی ئەوش دەبتە لای تەوەرەی ئەوە، ئەو دەبتە ناقس i sine theta. ها دەبتە چ ئێرە؟ دەبتە ناقس i theta کە لێرەیە، کەواتە ئەو دەبتە sine theta، ئەوش دەبتە J ئێرە دەبتە چ؟ دەبتە J نا ئەوە لۆ سەریە نابتە minus، لۆ سەری موجەبە دەبتە J cosine theta. کەواتە ئێستا J جار ئەوە J cosine theta. ها با بنووسمەوە ئەوەیان دەبتە J cosine theta. کەواتە ئێستا unit vector ی دووەم لێرە پێی دەڵێن theta دەبتە ناقس i sine theta زائد J cosine theta. جا ئەگەر تەماشایەکی ئێرە بکەی ها ئەو تقریبا دەبتە داتاشراوەی بوو نییە؟ I وەچ خۆی داتاشراوی cosine نابتە سالب تا J وەچ خۆی داتاشراوی sine نابتە cosine. کەواتە ئەو داتاشراوە یعنی ئەم لێرە بە ئاسانی یاسایەک هەیە، دەتوانین اشتقاقیشی بکەین، دەتوانین بە ڕەسمیش دوای وەری بگرین. یعنی لەو دوانە دەتوانم بڵێم، ها، لەو دوانە دەتوانم بڵێم dr over dt، ئەجام t ەکە بە نسبەتەم مهمە. ئەگەر chain rule بەکاربێنم لە بۆ dr over dt، ها، دەتوانم ها بنووسم ئەو chain rule، ها، dr over dt، ها، لە بدايەتی محاضرەکە باسمان کرد، دەبتە dr over d theta، d theta over dt، یان وەرە داتاشراوەی dr over dt وەرگرە. کەواتە dr over dt ئەگەر داتاشراوەی وەم وەرگرت، ها، ئەو دەبتە ثێتا، ها، ئەوە dr over d theta، ئەوەتا ئەوە سێتام دەداتێ، d theta over dt ش ئەوها دەنووسین. ئەمە عادەتەن دەتوانین بڵێن گوتمان کەواتە dr over dt لێرە لەو دوو هاوچەشەی لۆمان بەدەر دەکەوێت کە دەکاتە ئاراستەی تێتایەوە، ئەوەش داتاشراوەی تێتایە. ها، ئەوەی دی ئەوجا ئەگە مشتەقەی وەی وەرگرم، بە سالبەک فەرقیەیە، لێرە سالبەک فەرقیەیە. d theta over dt ش، ئەوجا وەرە مشتەقەی وەی وەرگرم، ها، سالبەک زیادەوە نییە، دەبێتەوە cosine، بە سالبەک زیادە. کەواتە سالبەکەی ئەو دەبێتە r، مشتەقە تێتایەکەش وەچ خۆی دیسان دەردەستەوە. کەواتە ئەوە ئێستا ئەمە بە نسبەتەمە گرنگە، ها، کە particle ێک دەجولێتەوە لە polar coordinate، ئاراستەی r دەگۆڕێت، نیە؟ ها، ئاراستەی r لەگەڵ کات دەگۆڕێت. تەواوە؟ ها، کە particle ێک دەجولێتەوە، x y ەکە ناگۆڕێت، بەس r و تێتایەکە ئاراستەکەیان دەگۆڕێت. کەواتە ئاراستەکە چی لێ دێت؟ ئەوها دەگۆڕێت، ئاراستەی r دەگۆڕێت لەگەڵ کات، دەبتە چێ؟ دەبتە ئاراستەی تێتا. تەواوە؟ ئەوها دەخینمەوە، دەڵێم کە particle ێک لە polar coordinate دەجولێتەوە، ئاراستەی r لەگەڵ کات دەگۆڕێت، دەبێتە ئاراستەی تێتا. ئاراستەی تێتاش لەگەڵ کات دەگۆڕێت، دەبێتە ئاراستەی سالب r، نابتە r، دەبتە ئاراستەی. جارێش تریش ئەو ڤێکتەرە، هەموو ڤێکتەرێک دەکاتە چێ؟ تەمەشاکەن، دەکاتە نرخەکەی جاران ئاراستەکەی. ها، لێرە هەردووچیان نرخیان وەکی یەکە، بەس چیە؟ ئاراستەیان جیاواز. ئەگە بە ڕسمیش ئێستا نیشانتان دەم بزانە ئاراستەکان کو دەگۆڕێت. تەمەشاکەن، ئێستا ئەگە ئەو ڕسمە لابم، ڕسمێکی ترتان لۆ بکەم. ها، تەمەشا ئەو ڕسمە بکەن ئێستا. ئێستا بەڕسم ئەو تا نیشان بدەین. مثلا particle ەکە لەو خاڵەیە، لەو خاڵە ئاراستەی x ئەو هایە، تا y ئەو جێوە نییە، ئاراستەی r کووە؟ طبعا لێرە، ها، تەماشاکەن، ڕاست دەبێت، ها، ئەو r. تەواو، ئاراستەی سێتا دەبێت لەسەر r ستون بی. تەواو، کەواتە ئاراستەی r و theta دیارە، i و j ش دیارە. باش، کە particle ەکە دەجولێتەوە، مەسەلەن بۆ نمونە لەسەر ئەو curve ەی دەجولێتەوە، کە دێتە ئێرە، تەماشا ئێرە کەن، ئێستا x ەکە هەوە چ خۆتی؟ ئەو ها x ەکە، y ەکەش هەر وەچ خۆتی. باشە، ئەو ها r ەکە چی لێ دێ؟ ها، گوتمان دایم position، ها، لە origin نییە، ها، ئەو r ئەبی تێتایەکە، ها، ئەستون لەسەری. تەماشاکەن، چونکە نۆهەت بی دەبی دائیم ئەوە لەگەرەوەی. بزانە ئاراستەی r گۆڕە. ئاراستەی theta ش نەگۆڕا؟ یعنی ئێستا ئەگەر بیم لە یەک نقطە ڕسمیان بکەم ئەلێرە ها تەمەشاکەن ئەلێرە ڕسمیان بکەم ئەو R ە ئەدی ئەوی دی لە نقطەکەی دی ها ئەوە R ی دووەمە یان ناوی لێ دەنێم R dash بۆ نمونە باشە لۆی تێکەکان دەبینن ئاراستەی R گۆڕاوە نیە؟ theta کەش دەگۆڕێت تەمەشا.